شیلان شەونم و شیلان جوت خوشکای کوردان جوت خوشکای کوردان ئەی داویان بەلاما و ئەی پەرچەمی خەویان ئەی داویان بەلاما و ئەی پەرچەمی خەویان کیژان کیژۆ ڵەی شار جاویان کاڵ و بەخومارن کیژان کیژۆ ڵەی شار جاویان کاڵ و بەخومارن هاوار بۆ کێ بکەم خوایە ڕۆژی بەختم قەت نایە هاوار بۆ کێ بکەم خوایە ڕۆژی بەختم قەت نایە. بازاری عشقان جوانیان لێ ئەبارێ هەزار خۆزگەم بەو کەسەی ناچێتە خیابانێ کە ڕووی ئەوە نابینێ و دڵاری نازانێ دڵاری نازانێ شەونم و شیلان شەونم و شیلان جوت خوشکای کوردان جوت خوشکای کوردان ئەی داویان بەلاما و ئەی پەرچەمی خەویان ئەی داویان بەلاما و ئەی پەرچەمی خەویان کیژان کیژۆ ڵەی شار جاویان کاڵ و بەخومارن کیژان کیژۆ ڵەی شار جاویان کاڵ و بەخومارن هاوار بۆ کێ بکەم خوایە ڕۆژی بەختم قەت نایە هاوار بۆ کێ بکەم خوایە ڕۆژی بەختم قەت نایە. من ئەمکانیە لە هلسنگەکەم نەیشم بووم بە student و ئەم ڕۆژە ڕۆژێکی زۆر خۆشە و ینی بەڕاستی حەزەکەم هەموو کوردی تریشنی گەنج ئەمە تاوکەن لەبری ئەمە قەت لەبیرە ناچێتەوە و شەهادێکی زۆر مهمیشە بەرە بیکەن بەڕاستی ینی زۆر خۆشە ڕۆژێکی زۆر خۆشە ئەمڕۆ. بەڵکو شێخەکەی بیارە گرێ بەختم کاتەوە گرێ بەختم کاتەوە شەونم و شیلان شەونم و شیلان جوت خوشکای کوردان جوت خوشکای کوردان ئەی داویان بەلاما و ئەی پەرچەمی خەویان ئەی داویان بەلاما و ئەی پەرچەمی خەویان کیژان کیژۆ ڵەی شار جاویان کاڵ و بەخومارن کیژان کیژۆ ڵەی شار جاویان کاڵ و بەخومارن هاوار بۆ کێ بکەم خوایە ڕۆژی بەختم قەت نایە هاوار بۆ کێ بکەم خوایە ڕۆژی بەختم قەت نایە قەت نایە قەت نایە. کوردان تیڤیەکەم ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆشە یەکێ لە کچەکانم قۆناغی ئامادەی تەواو کردووە وەکو لێرە لە دانیمارکا کە هەر قۆناغی ئامادەی تەواوە بێ ئەم ئاهەنگە ئەگێڕن ئەچن بە ماڵانە ئەگەڕێن منیش ئەمڕۆکە هاتن بۆ ماڵی ئێمە و دراسەکان من کۆبووینەتەوانێ ڕۆژێکی زۆر خۆشە و زۆر زۆر سوپاسی هەموو لایەکەکەم و بەخێراتنی هەموو لایەکەکەم و نوخشە بێ لە هەموو مناڵێکی کەی کورد کە ئیشەڵا بگا بەم قۆناغە تەواو بکا و بەرەو دانیشگاکانە بڕوە. زۆر سپاس. هیوادارین نمونەی کچە کوردەکان بیت، هیوادارین کچ و کوڕەکان کوردەکان هەموو چاو لە تۆ بکەن و چاو لەو قوتابیە ژیرانە بکەن بۆی ئایندەی کورد باش بکەن. ئایندەی کورد بە ئێوەیە. بەڵێ زۆر سپاس. ئیتر منیش حەزەکەم هەموو گەنج بیکات و شەهادەیەک وەرگرن، ئیتر یانی ئەوە زۆر مهمە لە وڵاتێکی ئاوەهی و لەبری کوردیشین خۆشە، یانی بتوانین بڵێین کە ئێمە ئەو شەهادە بەرزەمان هەیە.